هاتنی بەڕێز لیواچەتەوە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی دوای دەست بەکاربوونی ئەوەمان پێڵە کە نیشانەی بایەخدان و گرنگی پێدانی ئەو بەڕێزەیان بەڕێوەبەراتە هەر بۆیەشە لە دەستپێکی کارەکانی سەردانی ئێمەی کرد لە نزیکەوە لە کۆبوونەوەیەکە تاوتوێی بارودۆخی گشتی ئیش و کارەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆمان کرد لە هەڵسەنگاندنی تەواوی بۆ کارەکان خراە بەرچاو لە هەمان کاتا تێبینی و سەرنج و ئامۆژگاریەکانی خۆیدا بە ئێمە کە کاری زیاتر بکەین لە